وەختەکنی زیاتر لەسەر ئەم پرسە تا چەند چاوەڕوان کرابوو پلانەکان چی بن لە داهاتووە بە ڕێز دکتۆر فەرید سەفەری پسپۆڕی وزەی نێودەوڵەتی لە تۆرنتۆی کەنەدا و لەگەڵماندایە دکتۆر ئەم کاتەتان باشە ئەم بڕیارەی ڕووسیا تا چەند چاوەڕوان کرابوو هەندێک دەڵێن ڕووسیا خۆی ڕاگرتووە و هیچ گرفتێک لە تۆڕباینەکانی گازپرۆمی ڕووسیدا نیە ساوڕێز زۆر سپاس بەڵێ ئەزانین کە ڕووسیا لە مانگی ژوەنە یعنی سێ مانگی پێش 160 میلیۆن متری سێجێ هەناردا کرد لە ڕێگەی نۆرد استریم و بۆ وڵاتانی ئەوروپا کە ئەوە گەیە 20 لە سەدی خۆی لە مانگی ڕابردووە و ئێستا چەند ڕۆژێکە کە بە گشتی داخراوە یعنی چەند ڕۆژێکە کە بە گشتی ئەو هەناردەکردنە ڕاوێسانگە و بەبوونی ئەوە کە ڕووسیا ڕایگەیاندە گازپرۆم ڕایگەیاندە کە دزەکردن یان نەشتی بووگە لە توربینەکانە بەڵام کۆمپانیای زیمنس کە کۆمپانیایەکە کە لەسەر ئەوە کارەکە ڕایگەیاند بە رویترز دوێکە کە ئەمە کێشە نییە و ئەم کێشە لە پێشیشە بووکە لە ڕابردەوە بووگەوە ئەمە شتێک نییە کە بێتە باعیسەوە کە ئەو هەناردەکردنە ڕاوەست و ئەمە ئەوینین کە ڕووسیا خەریکە وەک زۆر هاوردنێک سیاسی لێ ئیستیفاداکا و وردەوردە خەریکە کەم یەکاتەوە ئەم هەناردەکردنی گازە بۆ ئەوەی کە ها لە ژێر تەحریما هە بۆ ئەوەی کە ها لە ژێر سانکشنەکانی ئەوروپا و لە ئوکراینیشا پێخۆشە لەمە وەک هێزێک وەربگرێت لەم باسی گازی سروشتییە کە بتانێت کە بە جۆرێ بگەیتە ئەنجام لە ئوکراینا و چارەسەر بکاتە و بەرژەوەندیەکان خۆی بەڵێ وەک لە راپۆرتەکە شەماندا هەبوو کاڵێت بە ڕێژەی لە سەدا چل زیاتری گازی سروشتی ئەوروپا ڕووسیا دابینی دەکات وڵاتانی ئەوروپاش هەنگاو بەرەو ساربوونی ناوچەکەیان دەنێن کە دەچێتە وەرزی پاییز و زستانەوە وڵاتانی ئەوروپا سەرمایەکی زۆریان هەیە قەرەبوو چۆن دەتوانن قەرەبوو ئەو گازە بکەنەوە کە ڕووسیا نایاندێت دروستە ئەگەر چاولیەکان ئەوروپا سری کە پلانگەلی هەست بۆ ئەوەی کە تا 2027 ئەو جۆرە کە ڕایگەیاند کۆمیسیۆنی ئەوروپا فاندرلین کە ئەمە تا 2027 ئەتانین کە بە گشتی جیەگیری کەین ئەو گازی سروشتی ڕووسیا بە جۆرگەلی جیاوازیەکی لەو جۆرگە لە ئەوەسە کە زۆرتر ئلنجی وەربگرن لە قەتەر و ئەو وڵاتگەلە کە ئلنجی هەناردەکەن بەڵام ئەمە یەک و نیم تا سێ ساڵ تۆ لە کێشێت یەک ڕێگەتری وزە جیەگیرەکانە کە ئەوە بڕێک درێژخایەنە وەختی چاو لەم پرۆژەگەلاکەین ئەوینین کە ئەمانە گشتی بە ئیمساڵ و ساڵی تر وایەک نەگەیت و بۆ ئیمساڵ زۆرتر ئەڵمانیا پێخۆش بوو کە ئەو نیروگاگەلی وزەی ناوکیەکەی بەردەوام بێت کەمتر مەسرفکەن یعنی بە جۆرێک بێرن یە خوارەوە ئەو مەسرفی کاروبا و گاز و بە جۆرێک وەکێژێ تەرخی ڕیازەتی بێت کە بتانێت بێرێتە خوارەوە دەوام بێت و زەخایرەکانی ئستۆرێجەکانیشی پڕکات کە ئیستا وەزیری ئابووری ئەڵمان دوێ کە ڕایگەیان کە گەیگە بان هەشتا لە سا و ئەمە باشە کە ئەتانین بەمە ئەم زستانە سەرکەین بۆ ئەڵمان بەڵام فرێک وڵاتگەلتر ئەوروپا وەک ئوتریش ئەستۆواکیا و مەجارستان ئەمانە تووشی کێشێک گرنگترن وە بەگشتی ئەوروپا ئیمساڵ و ساڵی تری بۆی سەختەوێت و نرخی گازیش ها لەسەرەوە بووی بەڵێ دکتۆر ئەگەر بە کورتیش وەڵام بیتەوە سوپاس دەکەم ئەمریکا دەڵێ هاوکاری وڵاتانی ئەوروپا دەکەین و گازیان بۆ هەناردە دەکەین ئەمریکا خۆی ئەوەی گاز هەیە وەگەر هەشی بێت چۆن دەتوانێت بگەینێتە وڵاتانی ئەوروپا بە چ ڕێگەیەک دروستە بەڵێ ئەمریکا ئەتانێت کە زۆر ئەلنجی کە ئەلنجی و گازی سروشتیکە کە کریاگە مایە و هەناردەیەکە لە ڕێگەی دەریا و لە ڕێگەی ئاو بەحرەوە کە ئەو ئەلنجیە ئەتانێت زۆر بواتە سەر و ئەتانێت بگەینێتە ئەوروپا بەڵام ئەوروپا تەسیساتێکی گەرەکە کە ئەو ئەلنجی وەربگرێت و ئەوە جارێک نییە وە خەریکە دروستی ئەکات بۆ ساڵی تر و ساڵگەلی داهاتوو کە بتانێت زۆرتر وەربگرێت ئەلنجی لە ئەمریکا و لە قەتەر و ئەمریکا هم هێزیە هەست بەڵێ هێزیە هەست کە بتانێت بعد بەڵام نە ئیمساڵ لە ساڵگەلی داهاتووە لە دوو سێ ساڵدا وردەوردە ئەتانێت زۆرتر لەو ئەلنجی بات بەڵێ بەڕێز دکتۆر فەرید سەفەری پسپۆڕی وزەی نێودەوڵەتی لە تۆرنتۆی کەنەدا لەگەڵماندا زۆر سپاس بۆ شرفەکانتان دکتۆر